بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بێت خۆشحاڵم کەم ئێوارەیەش ئەبمەوە میوانی وی ئازیز و خۆشەویست بەو هیوایم پرۆگرامەکە جێی سوود و ڕەزامەندی ئێوە بێت وام ئێوارەیەش بتوانین کە کۆمەڵێک زانیاری تەندروستی باش بگەن نێوی ئازیز و خۆشەویست و لەگەڵ شێف دیاریشا ئەمڕۆ کۆمەڵێک خواردنی بەتام زیاد بکەین بۆ سەر سفرە و خوانەکاندان ئێستاش پێکەوە ئەچین لای شێف دیار بزانین خواردن ئەم ئێوارەیە چیمان بۆ ئامادەکا شێف دیار سڵاو لێبێ سڵاو لێبێ بەخێر بێیت چۆنی ئەحواڵە باشی زۆر مەشغوڵی زۆر زۆر یارمەتی و ناوێ تەواو هەمووی ئامادە کردووە هەمووی ئامادە کردووە ماشاءاللە شێف چی گیان ئامادەکەی ئەمڕۆ ئەمە چیە ئەوە ماسیە ماسیە ماسی سپی من دایمەن بە تەپسی سوور بە بینیوە ماسی تەپسی بە ماسی بەڵێ تەپسیم بە باینجان ویستبوو بەس بە ماسی هەر بە نەم باینجانی ویستبوو شەکرێ بە باینجانی شەکرێ باشە شێف ئەمڕۆ خواردنەکە سەر مێزەکەت هەر زۆر زۆری چاکم سەوزەواتیش قەرەباڵغ لێوە نییە کردووە چاکە قەرەباڵغ کردووە جا بزانین چیمان بۆ ئامادەکەی یارمەتی تەپسی و ناوێ هەمووی حازرە هەمووی حازرە باشە تەپسی ماسیەکمان ئامادەویش ئامادەیەکەین باشە و لەگەڵ زەڵاتەیەکە زەڵاتەکە بە ماسیە کرێویش ئەویش هەر بە ماسیە بەڵێ کرێ و بە کولەگە و بە هێلکە و زەیتون تەماتە و جا خەیار لە هەمووی خۆشترە زانی چاوم چووە سەر چی ئەو هەنار و لیمۆیەکی بە شەربەت بەڵێ من بەزەوە ئەخۆم ئێستا بەس خوێی خۆی تێکەم ترشە پڕەکەی لە خوێن خوێشی دێکەم شێف بزانین ئەمڕۆ پێکهاتەکان چین و بڵێین ئەو ماسیە جۆرە ماسیەکی تایبەتە یان چییە؟ بەڵێ ئەمە هەر ماسیەکی ئەعتیادیە باشە دڕکەکەی لابراوە؟ لابراوە بەڵێ ئەم ماسیە ئەم جۆرە بەهاراتانی تێکەڵەکەین باشە زەردەچەوەی بیبەرە و زیرێ و سیرە و بیبەری ڕەشە و ئەوەش تێکەڵێکە بە هێل کراوە بەهێل ئەمە ناکەمە سەرەوە چونکە ئەو گیراوەیەکم وا ئامادە کردو لەگەڵێ ئەوانی هەمووی تیایە. باشە ئەو ماسیە ماسی تەپسی وانە باشە ئەم گیراوەیە وتت چی و چێ شێف ئەگەر بۆ بینەرەکانی بڵێینەوە پێتەڵێم ئێستا ئەو دەرمانانە زەردەچەوە سیر هێلی هاڕاو بە دارچین بە دارچین باشە پۆل بیبەر و زیرە و ئاڵاتی ڕەش. ئاڵاتی ڕەش ئەمە گیراوەکە هەر ئەوەیە کە ئێستا ئەیکەی بە ماسیەکەوە؟ ئەمەش زەیتی زەیتونە لەگەڵ ڕوو بە هەنارە ئاوی نەعنایە یەک تۆز زۆر بە کەمی کەچەبم تێکردووە. کەوایە ماسیەکە هەر شۆراوەتەوە و ئەم پێکهاتانە با من بیڵێمەوە سیرە ئاڵەتی ڕەشە زیرەیە پولبیبەرە بیبەری تیژە لەگەڵ هێل و دارچینە لەگەڵ زەردەچەوە باش ناسیمنەوە زۆر باشە ئەجا لەگەڵ بڵین زەیتی زەیتون و کەمێک ڕووبە هەنارە کەچەپ باشە و ئاوی نعناش ئاوی نعناش بە ئاوی نعناکە گرتوێتەوە شێف بەڵێ ئاوی نعناش دەمێ بوو بەکارە جاترەشە تێ کردووە شێف ئەمانە بۆچی ینی بەم شێوەیە خۆشی ئەەکەی ماسی شێوازێکی تایبەتە جیاوازە شێوازێکی تایبەتە ماسی ئەم شتانەی تێ بکە بە عام بۆ هەموو شوێنی تەنانەت بۆ فڕنیشە بێت توانین لە فڕنیشە زۆر خۆش دەرەچێ بەڵام ئەبێ ڕووبەنارەکەی تۆزە زیاتر بێ زیاتر بێ چکە زۆر جارەیە هەن خۆی تۆزێک بڵین هەر گۆشت عادەتەن بە تایبەتیش ماسی و مریشک تۆزێ بۆنێکی هەیە بێ بە کۆمەڵێک بابەتی تر ئێمە بۆنەکەشی ناهێڵێت جەمە ئێستا سوورێکەمەوە. شێف دانانی تام بگرێت یان پێویست ناکا؟ نایەوێ. هەموو شتێکم بۆ ئامادە کردووە. باشە. تامە با جوان سوور بێت. واتە گریلە نەکرد یانی نەوبرژان بەڵکو سوورە کردەوە. بەڵێ بەڵێ. سوورکردنەوەیەکی زۆر هینا عەتیادی یانی ڕۆنی ناوێ زۆر. کەمێ تەنها تاوەکە بڵێین چەورە کرێت. باشە شێف ئەمە خواردنی ئەم ئێوارەیەمان ئەمە خواردنی سەرەکیمان ئینجا چی ترمان هەیە سەڵاتەی ئەم زەڵاتە بە ماسیە. بە ماسی ئەویش. بەڵێ بەس زەڵاتەکەمان بڵێ ماسی قوتووە. باشە. کولەکە ئەبینم شێف لەگەڵ هێلکەیە. کولەکە ئەیپیشێنی. ئەیپیشێنی؟ بەڵێ. کولەکەکە کە ئەیپیشێنی بە ڕازانەوە دایانین ئێمە. بۆ ڕازانەوە. دەزانی من چۆن بۆ ڕازانەوە. ڕاستە بێگومان. ئەی هێلکەکە؟ ئەویش هەر بۆ ڕازانەوەی هەر بۆ ڕازاندنەوەی. باشە زەڵاتەکە خۆی زێ بڵین پێکهاتە سەرەکیەکانی چیە شێف؟ ماسی و تەماتەی و بیبەرە. تەماتە و بیبەرە. ئەی ئەم هەموو سەوزەواتەی تر باینجان و پەتاتە وەستەکەم هین دروسەکەی تەپسی دروسەکەی. تقریبا وای لێ دێت ئەم ماسیە با جوان سوور بێتەوە. باشە. کە سوورەوە بوو ئەمە تەماتی بۆ ڕاخەین باش نییە؟ دواتر بایجان و پەتاتە، قارچک و پیاز، بڕوکلی. باشە. من بڕۆکلیەکە جیاکەمەوە بۆ بۆ ڕازانەوە بۆ ڕازاندنەتە ئەویش. بەس ئەمانی تر جوان سوورەکەمەوە، سوورکردنەوەیەکی کەم زۆر نا. دواتر لەگەڵ ئەم گیراوی دۆشاوەیە. شێف هەر من خۆم لە ماڵەوە وا دروستیەکەم و کولەکەکەشی بۆ زیاکەمەوە یەکسەرە بێ بە شلە. ڕاستە. وانیە؟ ئەتوانی کەواتە ئاوێکی تۆ کەمی بۆ بکەی. شێوازێکی جیاوازتر ئەمڕۆ زۆر خۆشە. تاقیەکەیتەوە. جا گەر ئەمە شێوازی من ئەگەر ماسیەکی ساغ بێنی باشە. ناوەکەی ئەم شتانەی هەمووی تێ بکە. سووری کەرەوە ئاسایی. ماسی گەورە مەبەستە ماسی گەورە قەبارە بەڵێ. گەورە باشە. دواتر دایپۆشەرە و بە سیمێک جوان بیپێچە قوڕی لێ بە. لە ئەرزا تەقریبەن ئەوە شەش حەوت سانتیمێک هەڵکەنە بۆی بەس بە غەڵوز. خەڵوزەکە بێ لەسەری دانێی لە پارچە ژێر و لەسەر. ئاسنێک و وانیە؟ بەڵێ. سەعات و نیوێ دوو سەعاتی بەسە بۆی بە جوانی بپیشێ. لە سەروو ئەوەوە کە لێو کردەوە باشە. ئینجا نازانی چ کوێی بخۆی. بێگومان وایە بەس ئەمەوێ بزانم ئێستا ماسیەکە چۆن لەگەڵ باینجان و با بڵێین پەتاتە و پیاز و قارچکەکە تێکەڵەکەی شێف ئەوەمان نەزانی. بەڵێ ئەمەش هەر سوورەکەینەوە هەمووی هەموویان سوور سوورەکرێتەوە ئەکەیتەوە لە ژێر باشە. ڕا وەک تەپسی چۆن ڕائەخرێت. ئینجا دوای ئەوە ماسیەکەش دائەنێی؟ ماسیەکەش بەڵێ ماسیەکەش دەخەمە بەینیانەوە. ئەخەیتە بەینیانەوە ئەی ئەو پێکهاتەی بەردەمێ هەستەکەم دۆشاو بوو لەگەڵ ئاوا وەنیە؟ دۆشاو چیترێ بۆ زیا کرد؟ دۆشاو ئاو چی ناوە ئاڵاتی زەردە. زە ئاڵەت؟ بە تایبەت بەس بۆ ماسیە. بەس بۆ ماسی یانی بڵێین ئەگەر کڕیمان لە بازاڕ بڵێین بڵێ بۆ داودەرمانی ماسی. ماسی. بەڵێ. باشە ئەوەش هەیە. بۆن و تام و ڕەنگە. هەرسێکی. بەڵێ. کەواتە یانی یەک یەک بابەت بوو؟ بەڵێ. تەنها داودەرمانی ماسی. یەک گەڵای غارەیەکشم تێ کردووە. باشە لەبەر لەبەری کە بۆنەکەی. سووریە پێم خۆشە تیایا بێت. ئەوە بە ئاوە ئاوێکی کەم و باش دواتر ئەمە ئامادە بوو زۆر کرێ چاکە. بەسەر ئەو ماسیەیە. ئەوەی تریش وتت کە زەڵاتەی با بڵێین ماسیە. زەڵاتەی ماسیە بەڵێ. زەڵ بڵێین ماسیەکەیە لەگەڵ لەگەڵ کولەگە و زەیتونە. هێلکە و زەیتون و تەماتە و بیبەر و هەندێک کاوشی بۆ جنیم و دواتر ئەم باشە. شتانەش ئەیڕازێنمەوە بەسەریا. دیارە ئەمڕۆ من لەسەر هەنار زۆر ئەمێنمەوە. لەبەرئەوەی بابەتێکی زۆر گرنگە و پەیوەستیشە بە تەوەرەکەمانەوە، لەبەرئەوەی بەشێک لە ئەو با بڵێین پزیشکانەی کە پسپۆڕن لە بواری بەتایبەتی شێرپەنجەیە زۆریان شێف باس لە گرنگی خواردنی هەنارەکەن ئینجا بەمەش هەنار و لیمۆکە ئەم هەنارە لیمۆ کەمتر تێکەم تۆزێ باشە ئەم هەنارە من بڵێن عام ناوەوەی بەکارهێنم ئەی تەکێنی یان ئەی پروێنی؟ نایتەکێنی؟ ئەو سپی ناوی تێکەڵی و تۆکڵکی ناو با بڵێین باشە چۆن چۆن خۆمان گفتوگۆکەین بێگومان بینەرەکانیشمان لێمان تێگەن بەس تۆکڵەکەی لێ ئەکەیتەوە؟ ئەوشی لێ ناکەمەوە بەس من ناوەکەی زیاتر عەسارەیەکی ناوخۆیە دێن و ئەو خەڵتەی ناوی هەمووی چونکە سوودی هەیە. یەک تۆز تامی تاڵیش هەیە بەڵام زۆر خۆشە. زۆر تفتە تاڵ نییە شێف تفتە باشە تۆڵەی تاڵ نا تفتە ئینجا لەبری من بەڕاستی زۆر زۆر حەزم لە هەنارە و حەزم لە لیمۆشە ئینجا بڕی لیمۆکە چەنە بێ زۆر ترشیەکەی یان من زۆر نا لاچە کەتێکی تێکەم تاوە باشە بەس ترشە بێ دوای زەختمان دا بەزێ زۆر باشە ماندوو نەبی شێف گیان پاش کەمێک تریەمەوە بۆ لات. دواتر لەگەڵ پزیشکی بەڕێزیشا بزانین کە خواردنەکانە بە کوێ گەیشتووە و تامیەکەین. ئازیزانی ئێمە تەوەری سەرەکی ئەمڕۆمان گفتوگۆ بکەین لەسەر یەکێک بەو هیوایم لە هەموو لایەک بە دوور بێت یەکێک لەو نەخۆشیانەی کە کەسانێکی زۆر هەن نەک تەنها لە هەرێمی کوردستانە بەڵکو لە تەواوی جیهانە پێوەی ئەناڵێن ئەویش شێرپەنجەی سییەکانە ئەمڕۆ بەو هیوایەم تەندروستی باش بێ شێف ئەمڕۆ لەگەڵ پزیشکی بەڕێزا کۆمەڵێک زانیاری باشمان ئەیاتێ و تۆش هەر پرسیارێکە هەبوو بێگومان پزیشکی بەڕێز وەڵام تایەتەوە چێن لای زۆر بەڕێز دکتۆر هەرێم کەریم کە بەڕێزیان پسپۆڕی هەناوی و خوێندکاری دکتۆران لە نەخۆشەکانی سنگ و بۆریەکانی هەناسە گەر فەرموونە لای من دکتۆر گیان زۆر بەخێر بێی زۆر سوپاس فەرموو سەرچاوەکانم زۆر بەخێر بێی زۆر سوپاس دکتۆر سڵاو لێبێ سڵاو لە تۆ خۆشت و چۆنی لە کەناڵە لەگە جوانەکەی کوردسات زۆر بەخێر بێ لەگە بژیت خواردنا بینت چۆنە باشی بەخوا خراپ نین خراپ نین زۆر باشە ئەگەر بەس لەگەڵ خواردنا باش یان لێنانیش لێنان بەخوا لێنان باش باش نیم نی نەوەڵا عایدی ماڵەوەیە نەزارەتە دووبارە بەخێر بێی بژیت خۆشحاڵین لەگەڵمانی جەم ئێوارەیە دکتۆر ئەمڕۆ زیاتر جەخت لە با بڵێین یەکێک لەو نەخۆشە مەترسیدارانە ئەکەینەوە کە زۆر بەداخەوە خەڵکانێکی زۆر لە تەواوی جیهانەوە ئێستا شێفیش ئاماژەی پێکرد کە دایکی بەڕێزیشیان ئەو نەخۆشیەی هەیە ئەویش با بڵێین شێرپەنجەی سییەکانە. نیشانەکانی جیاوازترە لەوەی کە ئێمە ئەگەر گرفتێک، نەخۆشیەک لە سییەکانمانا هەبێ، واتە هەندێک کەس هەیە بەشێک لە سییەکانی کار ناکەن، هەندێکی تر هەیە با بڵێین گرفتی تری هەیە، نیشانەکان چۆن بۆ ئەوی کە ئێمە بیناسین و بە زووترین کات سەردانی پزیشک بکەین؟ بەڵێ. شێرپەنجەی سییەکان یانی وەک هەموو شێرپەنجەیەکی تر با بڵێین لە ئەندامەکانی ئینسانە. لە ڕاستیا کێشەکە ئەوەیە شێرپەنجە بە گشتی لە بیداییە لە سەرەتا هیچ نیشانەیەکی نییە یانی بەداخەوە یانی بە جۆرێکی تر بە تەعبیرێکی تر بڵێین خۆشبەختە ئەو کەسەی لە بیدایی نەخۆشیەکە کۆمەڵ نیشانە و دەرکەوتەی هەیە کە وای لێ کا بچێت بۆ لای پزیشک بچێتە خەسەخانە و ئەشعە و فەحسی پێویست بکا بۆی تەشخیس بکرێ و عیلاجی سەرەتایی بۆ بکرێ بەڵام کە وردە وردە ئەو گرێ شێرپەنجەیە لەو شوێنەدا گەورە ئەبێ کۆمەڵە نیشانە و دەرکەوتەی ئەبێ بە گشتی ئەوەی کە زۆر زۆر باوە کۆکەی ئەبێت کەسەکە کۆکەیەکی درێژخایەن یانی ئەوە نیە چەند ڕۆژە چەند هەفتەیە تا چەند مانگێک کۆکەی ئەبێ زۆر جار بەڵغەمی ئەبێ بەڵغەمەکەی خوێنی تیا بێ کە ئەوە نیشانەیەکی مەترسیدارە بۆ ئەوەی کە هۆکارێکی گرینگ یان مەترسیدار هەیە لە ناو سیەکانیان تەنگە نەفەسی ئەو کەسانەی کە ڕێ ئەکەن یا کاتی ئیسراحەت تەنگە نەفەس ئەبن زۆر جار کەسەکە ئازاری سەر سنگی ئەبێ ئەو شوێنەی کە گرێکەی تیا دروست ئەبێ زۆر جار گرێکە گەورەیە زەخت ئەکات یاخود زەخت ئەکات سەر پەردەکانی سیەکان ئازاری ئەبێت ئازارێکی کە بە عیلاجی دەرمان شکێن ئازار شکێن ناڕوات کۆمەڵە نیشانەی گشتیش هەیە لەوانە کەسەکە وەزنی دابەزێ ئیشتیهای نامێنێ ئازاری ماسولکە و پەلەکانی ئەبێ زۆر جار یانی ئاوا بە شێوەیەکی غەیرە تەبیعی یانی دێن بۆ لای عیادە و بۆ سەردانی پزیشک ئەکەن یانی مەرج نیە هەموو نەخۆشەکانمان ئەوە بێ کە نیشانە ئەساسیەکانیان هەبێ زۆر جار بۆ ڕاستە. نەخۆشیەکی تر دێ سەیرێکی ئەمەی لێ ویستم ئەدۆزیتەوە. پرسیاری ئەوە بکەم بڵێم زۆر بەلێ. جار هەیە مادام با بڵێین بابەتێکە کە دەستپێک پێش توشبوونی ئێمە باش. هەستی پێ ناکەین کامە نیشانە سەرەتایەکانە تەنها ئازاری قاچ و دابەزاندنی کێش ئەمانە مەترسی ئەوەن ئێمە خێرا بچین با بڵێن کۆنت فەحس بکەین و ئا مەبەستت ترس لە دڵمان هەبێت؟ فەحس بکەی بۆ شێرپەنجەی سیەکان؟ بەڵێ. خۆی ڕاستە بێ ئەو کەسە یەکەم هۆکارێکی هەبێ بۆ ئیزافە یانی هەموو کەسێک هەموومان لە خوا وای دروست کردوین ئەگەرێکی کەممان هەیە بۆ توشبوون بە هەموو جۆرە شێرپەنجەیەک بەڕاستی چونکە خانەکانی لەشی ئینسان ڕۆژانە تازە ئەبنەوە نوێ ئەبنەوە خانە کۆنەکان ئەمرن و ئەڕۆنە دەرەوەی لەشی ئینسان ئەمە ئەگە هەر تێکچوونێک لەم سیلسیلەی نوێبوونەوەی خانەکانە دروست ببێ ئیحتیمالە بەرەو شێرپەنجە بڕوات جا ئیتر خەبیسە بێ یاخود حەمیدە بێ ئەوان مەوزوعێکی ترە یانی ئێمە گەر کەسێک بێ بۆ لای من کوڕێکی گەنج کچێکی گەنج بڵێ وەزنم دابەزێ و لەشمێشە گومان ناکەم ئەو سەرەتانی هەبێت زۆر باشە چونکە بەڕاستی یەکەمە بێ کەسەکە تەمەنی زۆربەی ئەوەی کە شێرپەنجەی سییەکان لە 70 ساڵان تێکڕای تەمەن لە ئەو بەحسانەی کە کراوە خۆشمان بەحسمان کردەوە لە سلێمانی تێکڕای تەمەن 70 بۆ 72 ساڵە زۆربەی زۆریان لە سا نەوەتیان جگەرە کێشن یانی جگەرە کێش بە هەموو جۆرەکانیەوە کە ئەڵێن جگەرەی یانی ئاسایی بێ یاخود نێرگەلە و ئەم بابەتانە بێ ئەوی زیاد لە مدەیەک یانی ئەوە نیە بڵێ وڵا دوو ساڵە جگەرە ئەکێشم تووشی سەرەتانی کردم. ئەوانەیە 30 بۆ 40 ساڵ زیاتریش بێت وەنیە؟ پانزە بۆ 20 ساڵ ڕۆژانە پاکەتێک جگەرە بکێشێ ئەمە خطورەی وەک وتم لە سا نەوەتی ئەوانەی کە سەرەتانی سییەکانیان هەیە ئەگەر بە تەفاسیل مەوزوعەکەیان لەگەڵا باس کەی پانزە 20 ساڵ یان زیاتر ڕۆژانە پاکەت دوو پاکەت جگەرەی کێشاوە. باشە مەترسیەکە زیاتر کە ئەوانەی سەردانی ئێوە ئەکەن ژنانن یاخود پیاوانن دکتۆر؟ بەڵێ هۆکارەکەی وەک دیارە کە جگەرە کێش تا ئێستاش هەر لە پیاوە زیاترە. لە پیاوان ئێستا زیاترە. من خۆم بەحسێکمان کردوە لەگەڵ یەک دوو ئوستازا لە سلێمانی 50 نەخۆشمان وەرگرتوە کە بە ئەشعەی تەنوری گرێیان هەبوە دوای هاتووی نازورمان بۆ کردوون نازورەکە دەرچووە تەقریبەن لە سا 28 ی ئافرەتن یانی لە سا 72 پیاوانن تاکید ئەوەش ئەگەڕێتەوە بۆی کە ئەو جیلانەی پێشوو کەم کەمتر جگەرەیان کێشا ئێستا لەوانەیە بزانین گەنجەکان تۆزێ تەقریبەن خەریکە هاوتا ئەبنەوە لە زۆر وڵات تەقریبەن جگەرە کێشان لە ئافرەت و پیاوە تەقریبەن یەکسان بوونەتەوە بەهۆی ئەم مەسەلەی نێرگەل و کافتریا و شتانە کە ئەچنە دەرەوە لە جیلەکانی پێشووە لە هەشتاکان و نەوەتەکان هەن شەستەکان کە ئێمە زۆربەی ئەو تەمەنانەن جگەرە کێش لە ئافرەتا کەم بووە لەبەرئەوە نسبەتەکە لە ئافرەتا بەراورد بە پیاوان زۆر کەمترە تا باشە ئێستاش ئەکرێ لەلای بڵێین خۆمان. جگەرە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی توشبوون بە بەلێ. شێرپەنجەی سییەکان وایە. لەگەڵ ئەمانەشا دکتۆر بێگومان زۆر جار یاخود بڵێم زۆرینەی ئەو توێژینەوانەی کە ئەکرێت ئێستا پیسبوونی ژینگەش یەکێک ترە لەو هۆکارانەی کە کەسانێکی زۆر بەتایبەتیش لە بە بڵێین ئەم ناوچەی ئێمە تیایا ژین بەلێ. ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی کەسانێکی زۆر هەن گرفتی سییەکانیان بۆ دروست ئەبێ ئەمەش هۆکارێکی ترە بۆ بەهۆی توشبوونمان پیسبوونی بۆ هەواوە بەڵێ پیسبوونی هەواوە. هۆکارە سەرەکیەکەی وتمان لە سا نەوەتی بەهۆی جگەرە جگەرە کێشانەوە لە سا دەی کێشانەوە. ئەمێنێتەوە یانی یانی لە سەد کەس توشبوو بە سەڕەتانی شێرپەنجەکان نەوەتیان جگەرە کێش بوون سەڕای ئەوەش کە background ێکی بەڕاستی بۆماوەیی هەیە یانی هەرچی کەسێ جگەرەی کێشان توشی سەڕەتان نابێ یانی دە بۆ پانزەی لەوانەی جگەرە کێشن توشی ئەوە ئەبن. بەڵام لە ئەوانەی کە تووشی سەرەتان بوون لە سا نەوەتیان جگەرە کێشن تۆزێ هاوکێشەکە جیاوازە. جیاوازە ڕاستە. هۆکاری تر ئەوەیە کە بەرکەوتنی هەبێ لەگەڵ کۆمەڵێ مادەی ژەهراوی ئەسبێستۆس هەیە، نیکڵ هەیە، ڕادۆن هەیە کە لەناو هەوا و لەناو کارگەکان لەناو کانە خەڵوزەکانا زیاتر بەردەست هەیە. ئەمانە هۆکارێک تر. هۆکاری تر جگەرەی دەستی دوو لەوانەیە بیستبێتمان کە هەسەکەن هان یاخود passive smoker ی پێ ئەڵێن کە کەسێک لە ژوورێکی داخراوە. جگەرە کێشی ئەو کەسانە کە جگەرە ناکێشن لە چواردەورە هەر معەڕەزن بۆ ئەو مزعەفاتانەی کە بۆی جگەرە کێشانەوە ڕووەدا. هۆکارێکی تر نەخۆشی موزمینەکانی سییەکانە بە تایبەت بە ڕیشاڵبوونی سییەکان ئەوش لە مدەی چەند ساڵی دوور و درێژە ئیحتیمالی هەیە بگۆڕێ بۆ سەرەتان یاخود شێرپەنجەی سییەکان بەڵام ئیحتیمالەکە خۆ دەزانین لە سا دەی ئەمێنێتەوە بۆ هۆکارەکانی تر لە سا نەوەتی هۆکارەکەی هەر جگەرە کێشانەکەیە کە لای خۆمان باوە. زۆر باشە دکتۆر ئەگەر یەک تۆز لەسەر ئەو حاڵەتی بە ڕیشاڵبوونی سیەکان بمێنینەوە ئەو حاڵەتە چۆنە ئەگەر کۆمەڵێک زانیاری بین بە بینەرەکانمان بۆی کە چونکە هەندێک کەس هەن کەسانی بەتەمەنن و تووشی ئەم گرفتەش ئەبن و لەوانەیە ئێستا بینەری ئێمە بن بزانن کە حاڵەتەکە خۆی چۆنە و نەشترسن. مەسەلەی بە ڕیشاڵ بوونی سییەکان زیاتر لە تەمەنەکان بە تەمەنە کەسی بە تەمەنا ڕووەدا کە جۆرێکە هۆکارەکەی نەزانراوە زیاتر بەهۆی تێکچوونی سیستەمی بەرگری کەسەکەوە ئەبێ کە IPF ی پێ ئەڵێن واتە هۆکارەکەی نەزانراوە ئەمان لە دوای 65 و 70 تووش ئەبن بە کوردی خۆمان زۆر جار نەخۆش دێڵێ دکتۆر پێم ئەڵێن سییەکانم وشک بۆتەوە بیزەبت وا ئەکات سییەکانی بەهۆی ئەوەی کە لە باتی و کیسە هەوایەکان هەمووی بێ بە ڕیشاڵ سیەکی بچوک ئەبێ و دایمەن تەنگە نەفەسە ناتوانێ هەناسە با یەک تۆز ڕێگا بکات تەنگە نەفەس ئەبێ کۆکەیەکی وشکی ئەبێت ئەمە جۆرە ئەساسیەکەیەتی جۆری تر جار هەیە بەهۆی نەخۆشی ترەوە مەسەلەن بەهۆی بەکارهێنانی ئەشعە و دەرمان بۆ نەخۆشیەکی تر بۆ سەرەتانی شوێنێکی تری یاخود هەندێک حاڵەتی نەخۆشی ڕۆماتیزمە ئەیا لە سیەکان و تووشی ڕیشاڵی ئەکات یانی هۆکارەکانی جیاوازە بەڵام بە شێوەیەکی گشتی نەخۆشی بە تەمەنەکانی پێ ئەڵێن یانی ئەم idiopathic pulmonary fibrosis ە کە بە ڕیشاڵ بوونی نەزانراوی سییەکانە لە کەسی بە تەمەنا ڕووەدا بەڵام خطورەی گۆڕانی بۆ مەسەلەی شێرپەنجە شتێکی ڕەمزییە ئێمە کە هەر وەک هۆکار باسی ئەکەین پێویست ناکا خەڵک بترسێ بڵێ ئەوەم هەیە دووەمیش یەک ڕاستیک بڵێین کە ئێمە ئەڵێن لە 75 و هەشتا تووشە بێ لەو تەمەنە فریا ناکەوێت تەمەن بەدەست خۆیە بەڵام کەسمان لەوانەیە تا سەد نەڕۆین یانی هەتا بڵێ وەڵا 15 20 ساڵم ماوە خوتورەی ئەوەم هەیە کە تووشی ئەو حاڵەتەش بم لەگەڵیا. زۆر ڕاستە دەست خۆش دکتۆر. ئازار یەکێک لە نیشانەکانی شێرپەنجەی سییەکانە. بڵێن زیاتر بڵێن لە کوێی سییەکانمانە دکتۆر ئازارەکە ئەگەر خوانەخواستە لە بڵێن هەستمان پێکرد یاخود کەسێکی بەتەمەنی خێزانەکەمان هەستی پێکرد بۆی ئێمە زۆر زووتر بگەینە لای پزیشکی پسپۆر. ئازارەکە کەوتۆتە شوێنی ئەو گرێ لە کوێیا دروست بووە؟ دروست بوونی یانی گرێکە. ئێمە حساب کە لای چەپی ئینسان ئەبێ بە دوو بەشەوە سیەکانی لای ڕاستی بەوەی گەورەترە لە لای چەپی ئەبێ بە سێ بەشەوە یانی ئەگەر لە لای خوا نەکردە لە لای بەشی ڕاستەوە بێ ئەم جێگایەی ئێشێ لە پشتەوە بێ پەراسوی پشتەوەی ئێشێ زۆر جار پەلەکانی ئێشێ گەر لە باری سەرەوە بێت زەخت ئەخاتە سەر دەمارەکانی ئەوەی کە ئەچێ بۆ دەستی من نەخۆشێکی بە تەمەن هەبوو لە وی سەردەمی کۆرۆنایە قۆڵی چەپی ئێشا بەڕاستی داخڵ بوو بە کۆرۆنا سەیرم کرد دوایی گرێ دەرچوو چونکە ئازارەکەی ئەونگە بە شدەت بوو خەو خوانی لێ تێگابوو کە ئەمە گومانمان نەکرد ئەمە کۆرۆنا وای لێ کردبێ دوای ئەشعە دەرکەوت گرێیەکی هەیە و زەختی خستۆتە سەر دەمارەکانی کە زۆر جار نەخۆش وا ئەزانێ فەقەرات و ئینزیلاقی ملیەتی ڕاستە. یانی کەوتووەتە حەسەب ئەو شوێنەی کە گرێکەی تیا دروست بووە یانی شوێنێکی تەحدید نییە لای ڕاست، لای چەپ، بەشی خوارەوە، بەشی سەرەوە، بەشی دواوە، بەشی پێشەوە. بە گوێرەی ئەوەی کە ئەو گرێیە لە کوێیا دروست بووە، زەختی خستۆتە چ شوێنێک، جا ئیتر دەمار بێ یان پەردەکانی سی بێ یان پەراسۆکان بێ. دیارە زۆر کات کە باسی شێرپەنجە ئەکەین یەکسەر مێشکمان بۆ وە بڵێین چارەسەری کیمیایی ئەڕوات یان مێشکمان بۆ ئەوە ئەڕوات کە ئەبێ ئەم کەسە نەشتەرگەری بکرێت. لە چ حاڵەتێکا دکتۆر بڵێین حاڵەتی بۆ کەسانی ئەو کتۆ ئاماژە بکە سەروو 70 ساڵ زۆر مەترسی نییە ئەگەر نەچێتە باری نەشتەرگەریەوە و بە بڵێن بە دەرمان چارەسەر بکرێ دواتر بێگومان هەنگاوەکانی با بڵێن عەمەلیات و ئەو نەشتەرگەریانەش بە تەواوەتی لەگەڵ تۆیا گفتوگۆی لێوە ئەکەین. شێرپەنجەی سییەکان وەک هەموو شێرپەنجەیەکی تر ئەکرێ بە چوار مەرحەلەوە یەک و دوو و سێ و چوار لەوانەیە جەنابیشت هەر بیستووتە کە ئەڵێ دەرەجە چەنە مەسەلەن نەخۆشەکە لەکەم دەقە ئەڵێ دەرەجە چەنە بەبێ ئەوەی ئیشعی بۆ بگرن دەرەجە چەنم ڕاستە. لە دەرەجە یەک و دووە بە تایبەتی ئەگەر جۆرێکی هینیان هەیە non small یانی non ئەوە بێت ئەوەی کە لە فەحسی نەسیجیا دەربکەوێ لە جۆرە باوەکەیەتی نەک جۆرە شە ئەوەی کە ناباوە non small cell بێ لە دەرەجە یەک و دووە بە ئاسانی ئەتوانێ عەمەلیات بکرێ واتا یانی چی دەرەجە یەک و دوو دەرەجە یەک ئەوەیە کە گرێکە لە سێ سانتین بچووکتر بێ زۆر یانی حساب باشە. کە با بڵێین بەقەی دەنکە بەقەی هەڵمات یان دەنکە نۆکێک بێ کە ئەمە وەختە بڵێم سوتفە ئەدۆزرێتەوە لەوانەیە نەخۆش هیچ عەڕازێکی نەبێ. دەرەجە دوو ئەوەیە لە سێ سانتین تا پێنج بێت یانی وا بە حساب هێلکە چۆلەکەیەک تەقریبەن بەڵام تەشەنەی نەکردبێ یانی لە شوێن بەس لەو شوێنەیا لە بێ شوێنی و خۆیا بڵاو بێت. نەبووبێتەوە بۆ غوندە لیمفاویەکانی ئینجا سێ بۆ حەو پێنج بۆ حەوت و لە سەروو حەوتەوە لە دەرەجە سێ و چوارە زۆر جار لەوە ئەچێ نەخۆشەکە بە کەڵکی ئەوە نەیە عەمەلیات بکرێ ئەو کاتە ئەخرێتە سەر عیلاجی کیمیایی لەگەڵ عیلاجی ئەشعە تیشکی با بڵێین بەڵام بە عامەتەن لە دەرەجە یەک و دووە ئەکرێ نەخۆشەکە عەمەلیات کا و نەجاتی بێ ئیشەڵا لە دەستی. بە مەرجێ بڵاو نەبووبێتەوە. جارێ بچووکە بڵاو ئەبێتەوە کە پێی ئەڵێن small cell لەو جۆرەیان هەر لە تەشخیسکردنیان زۆربەی کار بە خوێن بڵاو بۆتەوە بەبێ ئەوەی هەستی پێ بکرێ. ئەوان خطورەی زیاترە بەڵام جۆرەکەی تریان ئەکرێت لە دەرەجە یەک و دوو تەنانەت لە سێشا لە بیدایی ئەویش ئەکرێت بە دوو بەشەوە دەرەجە سێ ئەیەکەی ئەکرێ مەجالی تیا هەیە و عەمەلیات بکرێ و نەخۆشەکە نەجاتی بێت. زۆر باشە لە چ کاتێکا ئێوە با بڵێین ئیتر نەشتەرگەری بۆ کەسەکە ئەکەن و زۆر جاریش هەیە دکتۆر ئەمەوێ باسی حاڵەتی دەروونی کە ئەو کەسانەش بکەم تا چەند حاڵەتی دەروونی خۆیان کاریگەری لەسەر چارەسەرەکەی ئەوانە بێ ئینجا بۆ کیمیایی بێت یاخود بۆ نەشتەرگەری بێت. بەتەکید حاڵەتی دەروونی تەئسیری ئەبێ لەسەر مەناعەی گشتی عام لەسەر بێهێزی لەگەڵ لەسەر هیچ ناخوا نەفسیەتی مەسەلەن خوا بێهێزە بێ ماسولکەی زەعیفە بێ یانی تەئسیری هەیە بەتەکید بەڵام لای خۆمان زۆربەی کات نەخۆشەکە نازانێ ناهێڵن بیزانێ کەس و کاری دانە کاک دکتۆر بەخۆی مەڵێ با مەناعەی دانەبەزی. ئەمە شتێکی باشە یان شتێکی. لە ڕووی زانستی پزیشکیەوە بێ نەخۆشەکە یەکەم کەس بێ بیزانێت بەڵام لە ڕووی ئیجتیماعیەوە لەوانەیە شتێکی باش بێت لە وڵاتانی تر وانە لە وڵاتانی تر کەسەکە یان کەسی خۆی بە تەنیا ئەچێ یان کەسێک یەکەمی لەگەڵا و پێی ئەوترێ بەڵام لە ڕای خۆم بە مەسلەی مەراعەتی حالە ئیجتیماعیەکە ئەکەین کۆمەڵایەتەکە بۆ مەسلەی نەشتەرگەری بەڕاستی ئێمە کە وەک اختصاصی بواری سنگ و بۆریەکانیەوەکە کاتێ تەشخیصی ئەکەین با بڵێین نەخۆشەکە بە هەر هۆکارێ بێتە لای ئێمە ئەشعەی تەنوری بۆ گرین یەکەم جار دواتر نازوری بۆ کەین و زەرعی بۆ وەرەگرین بۆ فەحسی نەسیجی پاشان بەڕاستی ئەینێرین بۆ هاوڕێکانمان کە جەراحی نەشتەرگەرین یاخو زۆر جار تیمێکمان هەیە لە نەخۆشخانەی شار لەویا مناقەشە ئەکرێ بزانین باشترین چارەسەر کامەیە چونکە زۆر جار بەڕاستی قەراری چەند دکتۆرێ تەکید باشترە لە یەک دکتۆر بێگومان یانی زۆربەی حاڵەتەکانی ئێمە بەو شێوە بە شێوەی MDT بە شێوەی تیم قەرارەین کە ئەمە لەگەڵ جەماعەتی نەخۆشخانەی هیوا دکتۆرە بەڕێزەکانی ئەوێش بە شێوەی کیمیایی چارەسەر بکرێ ئەمە شێوەی نەشتەرگەری بەس بە شێوەیەکی ئەمە گوتم دەرەجە یەک و دوو مەجالی تیا هەیە بە عەمەلیات بە تایبەتی ئەگەر non small cell بێ دەرەجە دوو سێکە سێ و چوارەکە ئەوە کەوتۆتە سەر ئەو لیژنەیە چی ڕێگە چارەسەرێک بە باشترین دانێن بۆ کەیسە. زۆر کات هەیە ئەوەم بیستووە یاخود بینیومە بۆ نمونە کەسوکاری ئەو کەسەی کە ئاوا نەخۆشە و کەسێکی بەتەمەنیشە ئەڵێن بۆ نمونە با نەشتەرگەری بۆ نەکرێت یاخود با نەکەوێتە بەر با بڵێین کیمیایی لێ بدرێت چونکە لەوانەیە بەرگەی نەگرێ ئەمە لە ڕووی با بڵێین پزیشکیەوە ئەم ڕستەیە یاخود ئەم دێرە ڕاستە دکتۆر یاخود یانی مەبەستت ئەوەیە کیمیاییەکە کیمیاییەکەی بۆ نەکرێت بۆی نەکرێ بۆی نەکرێ ئەڵێ لەبەرئەوەی لەوانەیە عەمەلیاتەکەی بۆ بکرێ هیچیشیانی بۆ نەکرێ زۆر جار هەیە ئەمەم بیستوە ئەڵێن لەبەرئەوەی لەوانەیە تەحەمولی نەکات لەوانەیە ئازاری زۆر بێ لەوانەیە بۆ نمونە لایەنی دەرونی ئەو کەسە زۆر زۆر تێک بچێ ئێوە تا چەند وەکو پزیشک لەگەڵ ئەم بابەتەیان؟ من کەوتۆتە سەر تەمەن تەمەنی نەخۆشەکە بەڕاستی لە زۆربەی بزەبت لە سەرو 80 ساڵەوە لەوانەیە تەحەمول نەکا کەوتۆتە سەر وەزعی گورچیلەکانی نەخۆشەکە جار هەیە نەخۆشی تری هەیە خۆ بە تەنیا ئەوە نیە زەختی هەیە شەکرەی هەیە گورچیلەی زەعیف بووە یاخو لە ڕووی جەسەدیەوە بەرگەی ناگرێ بزەبت یانی زۆر زۆر زەعیفە کە ئێمە پێی ئەڵێن physical status ئەویش مەراحیلی هەیە کە کەسێک ڕۆژانە ژیانی خۆی ئەکا لە جێگایەک کەوتووە یان ئەتوانێ ئیشێکی قورس بکا بە پێی ئەو مەرحەلانە ئیعتیماد دەکەینە سەرەوە بە تایبەت بۆ عەمەلیاتەکە یانی کە کەسێک خۆی زەخت و شەکرەی هەیە و دڵی زەعیف بووە و جەڵدەیەک لێی یاوە ئی مێشک بەڕاستی ئێمە ناتوانین عەمەلیاتی بۆ بکەین ئەگەر دەرەجە یەک و دووش بێت چونکە بەرگەی وەزعی عەمەلیات و بەنجی عامەکە ناگرێ. ئەی لەم حاڵەتە ئەو حاڵەتە یان ئەوەتا کە پێی ئەڵێن لە ڕووی عیلمیەوە پێی ئەڵێن palliative therapy یانی کەیسەکە خزمەت ئەکرێ کۆمەڵە عیلاجی موقەشەع و کۆمەڵە عیلاجی مقەوی ئەدرێیتێ هەتاکوو وەزعێکی بەلا ئەکەوێت یاخود ئەگەر بەرگە بگرێ ئەچینە سەر عیلاجی کیمیایی لەگەڵ تیشکی. هەر ئەو دوانە ئەتوانێ کە بۆ کەسانە بکرێ. بەلێ. باشە ئینجا بابەتێکی تر زۆر گرنگە دکتۆر زۆر جار هەیە ئەگەر کەسێک با بڵێین گەر نەخۆشیش بێت یاخود هەموو جارێ ماڵێم و یاخوا لە هەموو لایەک بەدوور بێ ئەگەر تووشی شێرپەنجەش ببێت بەڵام زۆر جار هەیە کەسەکە ئەڵێن زوو تێیپەڕان یاخود بۆ نەتوانی زوو هەستێتەوە هەندێک کەس هەیە ئەڵێن ئەڵێن ئەمە پەیوەندی بە ژیان کردنی ئەم کەسەوە هەیە کە زۆر تەندروست ئەژی بۆیە بۆ ئەتوانێ بەسەر بابەتێکی لەم شێوەیەشا زاڵ ببێت یاخود هەندێک کات هەیە بەرگەی نەشتەرگەری زۆر قورس ئەگرێت بەرگەی کیمیایی ئەگرێت دووبارە هەڵەسێتەوە زۆر جار هەیە نەخۆشیەکەش تێ ئەپەڕێنێ ئەمەش لە ڕووی با بڵێین زانستی پزیشکیەوە ڕاستە؟ ئەی بە تەئکید تۆ کەسێک کە مەسەلەن سییەکانی ساغ بێت تەندروست بێ بەس گرێیەکی لە شوێنێکا بۆ دروست بێ بە تەئکید ئەمە لە ڕووی عیلمیەوە prognosis یانی هینی موستەقبەلی زۆر باشە لەوەی کەسێک سییەکانی نەخۆش بێ یان مەسەلەن قەڵەوی هەبێ چەوری بەرز بێ تەندروست نەژی وەرزش نەکا جگەرە کێش بێ ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی هەم خودی نەخۆشەکە قورس بێ لەسەری هەم خودی عیلاجەکانیش موزاعەفات و لێکەوتەی زیاتری هەبێ وەک لە کەسێکی تەندروست مەسەلەن تۆ کەسێکی 40 45 ساڵێکی تەندروستی ڕیازی جگەرە نەکێش بێنی خوا نەکردە تووشی نەخۆشیەک بێ بە تەئکید ئەمە. مستەقبەل و ڕوونترە لەوەی کە کەسێک بێ تەمەنێکی هەبێت و کۆمەڵە نەخۆشی تری هەبێ لەگەڵیا هەم مەناعەی هەم لە ڕووی جەسەدیەوە بەرگەی زیاتر ئەگرێ چونکە ئەم عیلاجانە ئەم عەمەلیاتانە کۆمەڵێک قورسایی ئەخەنە سەر سیستەمی هەموو بەشەکانی ئینسان بە تەنیا بەس ئەو شوێنە نییە لە ڕووی دڵیەوە لە ڕووی مەسەلە مێشکیەوە گورچیلەیەوە لە ڕووی مەناعەی جسمیەوە کۆمەڵێ زەخت ئەخەنە سەری ئەگەر ئەمە لە ڕووی تەندروست بێ کەسێک تەندروست زیاتر بەرگەی ئەگرێ وەک لە کەسێک کە خۆی لە خۆیان نەخۆشی تری هەیە لەگەڵیا. بۆ با بڵێین ئامادەکردنی لەشی ئێمە بۆ ئەو تەمەنەی کە تۆ ئاماژەت پێکرد ئەگەر ئیتر خوای گەورە تەمەنی یا و گەیشتینە سەر و 70 و 75 ساڵ باشترین با بڵێین ئەو ڕێنمایانەی کە تۆ ئەیەی بە کەسێکی گەنج لە ئێستایا بۆ ئەوەی بەدوور بێت لە نەخۆشی بە تایبەتیش لە شێرپەنجەی سییەکان تەنها نەکێشانی جگەرە و دوورکەوتنەوەیە یاخود کۆمەڵێک ڕێنمایی تر هەیە کە هەندێک کات هەیە ئێمە بێ ئاگاین لێی پێویستە پزیشکەکان ئێمە بە ئاگا بێننەوە. چەند خاڵێک هەیە بۆ تەندروستی سییەکان، ئێمە کە لەمڕۆ بابەتەکەمان سییەکانە، یەکەم بەڕاستی وازهێنانە لە جگەرە کێشان تر بە هەموو جۆرەکانیەوە، کەسێک ئەڵێ ئەمە باشە لەوە، بەڕاستی ئینسان تا بتوانێ هیچ جۆرە جگەرەیەک نەکێشێ. ئێستا کۆمەڵێک بابەتی زۆری تریش هەن لە بازاڕەکانا دکتۆر بەداخەوە کە ئێستا گەنجێکی زۆر و ئەوەی کە ئەبینین کە هەندێک کاتێ ئەوانەی تەمەن خوار 18 ساڵیشن ئەم جگەری ئەلکترۆنی و نێرگەلە و ئەم بابەتانە ئەبینین. لە ڕووی طبیەوە گەڵێ لە دوای 40 ساڵەوە خۆ ئیدمان نابی چێما لە دوای 40 ساڵەوە فێری جگەرە کێشان بووە هەمووی لە 15 و لە خۆی ڕاستی بڵێم لە 13 بۆ 18 لە ساڵ نەوەتی لەوێ فێری جگەرە کێشان نەبی بە دەگمەن کەسێک لە دوای 40 ساڵەوە چووە جگەرەی کێشا بێ فێر بوو بێت ئەو تەمەنە ئیدمانە بێت یەکەم ئەوە بوو کە باسمان کرد بۆ تەندروستی سیەکان یەکەم وازێنانە لە جگەرە کێشان بە هەموو جۆرێک تەندروست ڕاضەکردنە وەرزشکردن ئینسان ڕۆژانە بتوانێت نیو ساعت بۆ 45 دقە وەرزشێکی مامناوەند بکا لە ڕاکردن لە مەلەوانی لە پاسکیل سواری خەوی باشە ڕۆژانە ئینسان بخەوێ ئەمە کۆمەڵێ خاڵ و ڕێنمایی گشتیە بۆ هەموو ئەندامەکانی ئینسانە بێ نەک بە تەنها سیەکان خەوتنێکی باشە مەسەلەن تەندروست خواردنت تەندروست بێ کەم دوورکەویتەوە لەو خواردنانەی کە دروست کراون مصنعن یانی ئەمانە کۆمەڵێک تیشکاوەریان تیایە کە ئەگەری توشبوون بە جۆرەها شێرپەنجە زیاکەن ینی تەندروست بژی شتی سروشتی بخۆی خەوت باش بێ خواردنت باش بێ لە ڕووی مێشکەوە ساف بێت مێشکت ینی قەلەقی و ئەمانە زۆر کەم بکەیتەوە تا ئەوەی ئەتواندرێ ئەمانە کۆمەڵێ ڕێنمایین بەڕاستی ئەشتوانی کۆمەڵێ ڕیازە هەیە مەسەلەن ئەوانەی کە پێی ئەڵێن deep breathing یانی بە هەناسی قوڵە داوای هەڵیەمژێتەوە ڕۆژانە چەند جارێک ئەو ڕیازانە ئەکا بۆی سیەکانی زیاتر ئەو شوێنانی کە هەوای بۆ ناچێ هەوای بۆ بچێ و دوور بێت لە ئیتیهابات و لە کۆبوونەوەی شلەمەنی ناو سیەکانی. زۆر باشە دکتۆر بابەتێکی تر کە زۆر جار هەیە بڵێن ئەبینین لێرە و لەوێ ئەڵێن بەڵێن نە کەسێک بەشێکی سیەکانی بە بڵێن پەکی کەوتووە یاخود کار ناکەن ئەمە گرفت و ئەرکی بەشەکانی تر زیاد دەکەن یاخود بڵێین زۆر بۆ نە پەستان خستنە سەر بەشەکانی تری و هەروەها گرفت دروستکردن بۆ هەناسەی کەسەکان؟ بەڵێ بە تەئکید یانی کە تۆ مەسەلەن لە سا 25 ی لایەکی سییەکانی ئەڕوا لەوانەیە لە سەرەتا بە تەئکید کۆمەڵێ تەنگەنەفەسی و ناڕەحەتی ئەبێ بەڵام بە دوایی دواجار بەو بەشانەی تری کە تەندروستن ئیتر لای بەرامبەری بێ یان هەمان لای سییەکانی بێ تۆزێ ئەکشێ بۆی تەعویزی ئەو بەشە بکاتەوە کە لە دەستی داوە کە ئیش ناکا کە هەواگۆڕکێی تیان ڕوونایە با بڵێین سەمە زۆر جار نەخۆش هەیە با بڵێین تەدەڕونی هەبووە بە نموونە سیل تاکید دیارە تۆزێ درەنگ کەوتۆتە لای من خۆم نەخۆش کوڕێکی گەنجە دوایی قەراری ئەوە درا کە ئەو سیەی بۆ لاببرێ بەداخەوە یانی ئەو سیەی بە کەڵک نەمابوو هەموو بەردەوام تووشی تیابا دەبوو بە یەک سی ژیانەکە بەڵام ئەم سیەی دوای چەند ساڵێک سەیرەکەی بەقای دوو سی لێ هاتووە یانی کشاوە چونکە زەختی ئەو جسمی ئینسان و ئۆکسجین دابینکردنەی لەسەرە یانی دەبێت بە double لەسەری یانی ئەگەر ڕۆژانە ئێمە بە یەک هەناسە بڵێین دوو بۆ 3000 لیتر ئەو double ی ئەکا لەسەر ئەو سیەی بەهەرحاڵ ئەمە پێی ئەڵێن بە ئینگلیزی پێی ئەڵێن compensation یانی خۆی ئەگونجێنێ لەگەڵ ئەو حاڵەتە تازەی کە بۆی هاتووە بەڵێ بەس بە تەکید هەتا ئینسان کەمترین بەشی لە سییەکانی لە کار کەوتبێ یاخود بە کەڵک نەمابێ باشترە یانی گەر یەک بەشی بچووک بێ لە سا دە بۆ پانزە لەوانەیە تەئسیری نەبێ بەڵام ئەگەر گەشتە لە سا نیوەی سییەکانی بە تەئکید کۆمەڵێ نیشانە و عەڕازی بۆ دروست ئەکات. زۆر باشە دەست خۆش دکتۆر بۆ زانیاریەکانت بێگومان شێفیش وە خواردنەکانی تەواو بێ و ئینجا دواتر گفتوگۆ کەین لەسەرەوەی بزانین تا چەند خواردن پەیوەستن بە تەندروستی ئێمە و بەسیەکانی ئێمە ئێستاش لەگەڵ بینەرانمانە وچانێک وەرەگرین و گەڕێنەوە لاتان فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لێبێت. لە سێوی سەوز بەردەوامین لەگەڵتانە ئێساش لەگەڵ دکتۆر هەرێم هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف گیان ماندوو نەبی. خۆشە ماندوو نەبیت. دکتۆر دووبارە سڵاوت لێبێ. زۆر سوپاس. جا لەم بەشەیا باس لە خواردن ئەکەین و بزانین چ پەیوەندیەکی بە ئەو نەخۆشیەوە هەیە کە ئێمە گفتوگۆی لەسەر ئەکەین و بابەتی سەرەکی ئەمڕۆشمان قسە و باسکردنە لەسەر نەخۆشی با بڵێین شێرپەنجەی سییەکان. ئینجا با بڵێم لەسەر ئەم مێزە کامیان لە هەمووی گرنگترە بۆ سییەکان؟ بەڵێ بە شێوەیەکی گشتی میوەکان سەوزەکان هەمووی باشە چونکە کۆمەڵێکی زۆر دژە ئۆکسیدیان تیایە. دژە ئۆکسیدیان تیایە. دژە ئۆکسید یانی وا لەو خانانە ئەکا کە تێکشکاون یاخود بەهۆی بەرکەوتەی هۆکاری ترەوە کۆمەڵێک بوون بە oxidize یانی oxidize ئەو خانانەن کە بارگاوین گۆڕێن لە سالبەوە بۆ موجەب یانی جێگیر نین ئەمانە ئەگەریان هەیە لە هەموو حاڵەتێکا بگۆڕێن بۆ مەسەلەی سەرەتانی میوەکان بە شکڵێکی عام بە گشتی زۆرترین دژە ئۆکسیدیان تیا سەوزە و میوە یانی واکەن ئەم خانانەی کە تێکشکاون یان بارگاویەکەیان تێکچووە ڕێک ببنەوە. بۆیە زۆرترین خواردنی شتی سروشتی لە سەوزە و میوە بە تەئکید ئیسفادەی بۆ هەموو جۆرە شێرپەنجەکان ئەبێ. بەڵام وەک ئەوەی کە باس ئەکرێ ئەڵێن هەنار چونکە لە شێوەی سییەکانی بۆ کیسە هەوایەکانی سنگدا لەوانەیە زۆرترین هین بێ باشتر بێ فۆکەس لەسەر هەنارە زۆربەی کات. هەر ئەو شێوەشی کە لە سییەکان ئەچێ زۆر جار بەراورد دەکرێت لە ئەو پەیجوشتانە کە ئەوە ئەکرێ بەڵام بە شکڵێکی عام یانی تەقریبەن سەوزە و میوەکان ئەمانە زۆر زۆر تەندروستن. باشە ئەگەر بڵێم بۆ کەسێک کە هەموو جارێ ئەڵێین یاخوا هەموو لایەکتان بەدوور بن بەتایبەتیش لە شێرپەنجە چ بابەتێک بڵین زۆر گرنگە لەسەر سفرەوخوانی ئێمە هەبێت بۆ ئەوەی بەدوور بین لە شێرپەنجە دکتۆر؟ بەڵێ ئەوەی با بڵین هەیە باشە هەیە خراپە بە تاکید تا بکرێت سەوزە و میوە زۆر بێ تا بتوانین شتی لە قوتونرا و چارەسەر کرا و process کرا و کرا و ئەوانە دوورکەوینەوە وەرزش بکەیت لەسەر خواردنەکان نەهێڵیت زۆر بمێنێتەوە با بڵێین ئەوانەی کە چەور و سوێر و سوورە کراون لە زۆر بۆ زۆر لە نەخۆشیەکان خراپن بەڕاستی بڵێم مەسەلەن کۆمەڵی خواردنی سروشتی ماسی زۆر باشە لە ڕووی ئەوەی کە کۆمەڵێ چەوری ئەوانەی زۆری تێدایە زایدەن ئەوەش کە ئەوانەی کە بە دووکەڵ و شت لەوانەیە چارەسەر کۆمەڵێک گرفت بۆ سیەکانی ئینسان دروست بکەن ئەوانەی کە برژاون بەڵێ بۆ دووکەڵ و شتێکەوە گەر ناخۆی خواردن بە کوڵاوی بە برژاوی باشترە وەک لە سوورەکراوی وەک لە سوورەکراوی کەوایە ئەو کەسانەی کە حەزیان لە برژاوە بیخۆن بەڵام لە دووکەڵەکەی دوورکەونەوە. دکتۆر کەوایە پرسیارێکی ترم هەر لەسەر خواردن ئەی ئەو کەسانەی کە شێرپەنجەی سیەکانیان هەیە زیاتر کام جۆرە خواردنانە بێچکە لە سەوزە و میوە و ئەگەر بڵێم لە سەوزە و میوەشا کامەیان لە هەمویان زیاتر کەن بۆ سفرەوخوانەکانیان بۆی هیچ نەبێ لانی کەم تەندروستیان بەرەو خراپتر نەڕوا. کەوتوتە سەر ئەو دەرەجەی کە شێرپەنجەکەی هەیە بەڕاستی لە دەرەجەکان یەک و دو ئەتوانێ وەک کەسێکی ئاسایی دوای عەمەلیات کردن وەک کەسێکی ئاسایی تەندروست خواردنێکی تەندروست بخوا یان مەرج نییە جیای کاتەوە ئەمە ئەمە ئەوە لەوانەیە زۆر قورس بێ گەڵای ئەمە بخۆ و گەڵای ئەوە مەخۆ و ڕاستە. دوو دەنک قەزوان بخۆ و نازانم چی ئەوە لەوانەیە ئەو ئیشێکی قورس بێ بەڵام ئەکرێ وەک باسم کرد سروشتای بژین وەک ڕابردوو لە چەند دەیەی ڕابردووە لە پێش هەشتا و حەفتاکانە کەسوکاری ئێمە هەمووی تەندروست ژیاوە خواردوێتی ڕاستە. بۆ؟ لەبەرئەوەی خۆی زۆربەی شتەکانی سروشتی بووە، هەر لە وەرزەیا خواردوێتی، fresh نانی خواردووە، هەموو ژەمێک چێژ لێنراوە و لێنراوەتەوە، عایلەیەکی زۆر بوون، معەلەبیان نەخواردووە، شتی چورە سەلاجە و مسەلەجیان نەخواردووە، جوڵاون لەسەری. هەر شتێکیشیان هەڵگرتبێت بە وشککراوی هەڵیانگرتووە وەنیە؟ زۆر کەمیش ئەوە هەڵگیراوە، ئەوە نەبووە، ئێستا هەموو وەرزەکان تێکەڵ بووە. خاڵێکی تر ئەگەر لە دەرەجەی دوو سێ بێ بەڕاستی پێویستی بە وزەیە ئەو کەسە وزە. واتا نابێ وا بکا کە مەسەلەن وەزنی زۆر زۆر دابەزێ بێ هێزی کا ئەبێ خواردن بخوات ئەو خواردنانەی کە سەرچاوەی ڤیتامینن سەرچاوەی مادە کانزایەکانن سەرچاوەی پڕۆتینن یانی هەموو کەمێک ئەبێ دوور جۆرەکان. کەوێتەوە لە شیرینی و لە چەوری و لە سوورەکراوە بەڕاستی باقیەکەی تری ئەتوانێ بەکاری بێنێ بۆی جەسەدی بەرگەی بگرێ بەرگەی عیلاجەکان بگرێ بەرگەی خودی نەخۆشیەکە بگرێ خۆی بگرێت ئەگەر نا زۆر باش. خواردنێکی تایبەت وەک وتم جارێکی تر هەر سەوزە و میوەیە پڕۆتینی سروشتیە ئەمانە بۆ هەموو کەسێ تەندروستە بیخوا. شێف پرسیارە نیە؟ نەوەڵا. باشە لە دەستپێکا ئاماژەت پێکرد کە دایکت توشبووی ئەو نەخۆشیە بەو هیوایم تەندروستی زۆر باش بێ و دکتۆریش ئەمڕۆ بە شێوەیەکی زۆر باش شی کردەوە کە چۆنە و چۆن مامەڵە لەگەڵ ئەو جۆرەکەم شارەزام منە دروستم کردەوە دایکم نماوە دکتۆریش ماسی زۆر باشە اینجا دکتۆر پرسیارێکی تر هات بە مێشکما ئەو کەسانی کە بڵین نەشتەرگەری ئەکەن و دوای بڕیارێکی زۆریش لاچێ دوای ئەها بڵێ مشاورێکی زۆری خۆیان بکەن ئینجا بڕیارەوە بن کە ئەو بڕیارە قورسە بن و نەشتەرگەری بکەن هیچ کاتێک ئەم گرێیە دروستە بێتەوە؟ ئەگەری دروستبوونەوەی گرێیەکە لە دوای نەشتەرگەری. ڕاستی بڵێم ئەوە کەوتووەتە سەر عەمەلیاتەکە کە سەر لەوانەیە نەشتەرگەریەکە بۆ پسپۆڕی بەڵێ کەسەکە. نەشتەرگەریەکە پسپۆڕی جەماعەتی نەشتەرگەری سنگ و سییەکانە با بڵێین کە ئەوان یەک سانتیمەتر یانی کە گرێکە ئەگەر یەک سانتیمەتر بێ ئەوان دوو وەرەگرن دوو سانتین وەرەگرن یانی سانتینە بە دەوری گرێکەیا وەرئەگرن ئەمەش ئەنێرن بۆ فەحسی شانەیی نەسیجی ئەبێ پاک بێ واتە ئەبێ هیچ خەلایەکی سەرەتانی لە چواردەوری سییە ئەو گرێ نەبێ. چونکە ئەگەر هەبێ ئەگەری دووبارە بوونەوە هەیە ئەگەری دووبارە گەر نەبێ ئیحتیمالە وەک کەسێکی ئاسایی چانسی هەبێ جارێکی تر تووش بێتەوە وەک باسم کرد هەموومان تقریبا 0.0.6 یعنی لە سا شەش ئیحتیمالە هەموومان خوا نەکردە تووشی هەموو جۆرە سەرەتانێک بین. کەواتە خەلایەکان لە لەشی ئێمە هەیە بەڵام ژیان کردنەکە و مامەڵە کردن دواتر دوای دەرکەوتنەکەش لەگەڵی ئەوەش دیاری ئەکات کە ئێمەی تر نەک خەلایە ناتوانین بڵێین خەلایەی سەرەتانیمان هەیە وتم لە کاتی نوێبوونەوەی خەلایەکان ئەگەری هەیە لە دەست دەرچێ لەو سیستەمە لەگەڵ ئەو cycle ە دەرچێ و بەرەو مەسەلەی شێرپەنجەیی بڕوا ئەگەر نا ئەگەرەکان کەمە لە شێرپەنجەیەک بۆ شێرپەنجەیەکی تر ئەگۆڕێ بەڵام سییەکان ئەوەیە کە لە 1006 بەڵام ئەگەر کەسە جگەرەکێش بێ 50 ئەوەندەی شەشەکە ئەکاتە 3% تقریبا. زۆرە. چانسی زیاترە کە تووشی شێرپەنجەی سییەکان سییەکان ببێ. باشە لەگەڵ خواردنەکانە ئینجا چیتر گرنگە بۆ ئەو کەسانەی کە با بڵین تووشبووی شێرپەنجەن؟ گرنگترین شت لە مەسەلەی شێرپەنجەی سییەکانە زوو دەستنیشانکردنی نەخۆشیەکەیە. ئێمە دوو جۆر نەخۆ شێرپەنجەمان هەیە کە پێڵەن solid یانی solid ئەوانەیە کە لە ئەندامەکانی ئینسانا دروست دەبێت ئیتر لە هەموو جۆر ئەندامەکانی جۆرێکی ترمانەی خوێن سەرەتانی سەرەتانی خوێن لەوانەیە نەتوانی پێشوەختە دەستنیشانی بکەی مەسەلەن لە بیدایی نەخۆشیەکە لە دەرەجە یەک و دووە بەڵام سەرەتانی چونکە acute ە ینی بە کوردی خۆمان خێرا دروست دەبێت لە چەند ڕۆژێکە تۆ ناتوانانی پێش ساڵێ بزانی کە تۆ ساڵی داهاتوو تووشی سەرەتانە بی یان نا بەڵام بۆ مەسەلەی سەرەتانی کە پێڵەن solid ینی ئۆرگانەکان ئەمە ئەکرێ لە زۆرێک لە شێرپەنجەکان ئەتوانی پێشوەختە دەستنیشانی بکەی کە تووژە بی یان نا. یەکێک لەوانە کە شێرپەنجەی سییەکانە و دوامیش کە شێرپەنجەی کۆڵۆنە لەوانەیە بزانی بە شێوەیەکی دەوری ئەبێ نازور بکا. ئەوەی لای خۆمان هەیە خۆشبەختانە ئێستا شەریکێکی دەرمان یعنی 300 ئەشعەی بە خۆڕایی بۆ نەخۆش ئەگرین لە یەکێ لە سەنتەرەکانی باشەکانی سلێمانی پارەی 300 ئەشعەی داوە ئەشعەی تەنوری سییەکان low dose CT پێ ئەڵێن ئێمە لە کۆمەڵێ ئیخساییەکان ئەو 300 نەخۆشە دەستنیشان ئەکەین بە پێی پێوەرە ستاندەرە عالەمیەکە جیهانیەکان ئەیاندێنین بۆ سەنتەر ئەشیان بۆ بگرین بۆی بزانین چەند کەس لەمانە گریان بۆ دروست بووە یاخود ئەوە بوون کە تووشی سەرەتان بوون بەڵام چێن ئەوانەی کە شمولی ئەم بەحسە یان ئەم توێژینەوە research ئاکەن کەسەکە ئەبێ تەمەنی لە نێوان بە گشتی بەپێی ستاندەرەکان لە نێوان 50 بۆ 80 ساڵ بێ باشە سی ساڵ جگەرەی کێشابێ یعنی سی ساڵ ڕۆژانە پاکەتێک جگەرەی کێشابێ یاخود مەسەلەن گەر کەسەکە پاکەت و نیوێکی کێشابێ و کاتاڵی 20 ساڵ پاکەت و نیوێک جگەرەی کێشابێت زۆر باش ئەمانە ئەنێرین بۆ ئەو ئەشعەیە جۆرێکی تر لەو نەخۆشانە ئەوانەیە کە وازیان لە جگەرە کێشان هێناوە بەڵام پێشتر سی ساڵ جگەرەیان کێشاوە یعنی کەمتر لە 15 ساڵە وازیان لە جگەرە هێناوە بە نموونە لە 2010 تا 2010 ڕۆژانە پاکەتێکی کێشاوە ئێستا تەمەنی لە نێوان 50 بۆ 80 ساڵە سیانزە ساڵەکە کەواتە هەر دخولی ئەو بەحسەیە ئەمانە بۆ هەدەفەکە ئەوەیە کە بزاندێ لەم جگەرە کێشانە کە ئەوان ئەو پێوەرانیان تیا چەند تووشی ئەوە ئەبن ستاندەری جیهانیە با بڵێین کە بەکارێنێ بۆ دەستنیشانکردنی پێشوەختەی هەموو لایەک تەندروست باش بێت ئینجا ئێستا پێمان خۆشە تامی خواردنەکانی شێف کەی بزانی خواردنەکانی چۆنە و باشە فەرموو دکتۆر فەرموو جا من هەموو جارێک کە خواردنە خۆم یەکەم شت چاومە چێتە سەر قاچک و ئەژلەن زۆر باشە وەنیە جامە جاری شێ بە برژانی زۆر خۆشە بەشیش زۆر دەست خۆش شێف بێگومان دواتر تامی هەموو پێکاتەکانیەکەین چۆنە دکتۆر خۆش نیە ئەتوانی ئەوانی تریش تاقیکەیتەوە دکتۆر بڕۆکلیش ماسیەکەش ئەتوانی تاقیکەیتەوە دواتر سامی یەک بە یەکەکەین شێو بەڵام سەکاتی پرۆگرام تاو بوو دکتۆر هەرێم سوپاس بۆ تۆ سپاس بۆ تۆ سپاس بۆ تاوی زانیاریەکانە زۆر زۆر خۆشحاڵ بووین ئەم ئێوارەیە لەگەڵمان بووی شێف گیان ماندوو نەبی دووبارە سپاس بۆ تۆ دووبارە بەخێر بن زۆر سپاس بژیت. سێوی سەوزی ئەم ئێوارەیەمان بە یارمەتی هاوکارانم پێشکەش کردن تا بە یەک گەیشتنەوەیەکی تر تەندروست باش بن ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ بێ.